ئێمە کاولە. بەس بۆ خواردن باشە. ئەو خوا بێت هەڵەی ئەو بێت من بدایەتەن کە دەسم کرد بەم ئیشە لە سەرەتاوە بە یەک دوو دوانم دەسم پێکرد، لەگەڵ هەنارە تێکەڵ بوو. ماوەی 14 ساڵ پێش ئێستا، فترەیەکی زۆر، ئەو کاتە شتیوان فستق نەهر نەبوو، ینی با بڵین کە من دەسم پێکرد ئەو کاتە جیایەکەینەوە کە وەکو لێمان کردووە، دوای جیایەکەینەوە ئەوەی کەوا پڕە و دنکەکەی پڕە و تەواوە و لەگەڵ پوچەکە، لەگەڵ وشکەڵەکە، لەگەڵ دارەکانیا کە پێوەیەتی، ئەوە جیاکەینەوە و ئەیکەینە ناو پلاسکۆی تایبەت و نەقلەکەین بۆ عەلوە، لە عەلوە ئەیخەینە بازاڕ. وەڵاهی پار ئێمە تەقریبەن کیلۆ بە کیلۆ لە بە حەوت، لە شەشەوە بە ئەمانە بە هەشت تا هەشت ئەڕۆیی بە جوملە لە عەلوە. بەس ئەمساڵ بە هۆی ئەوەی کەوا پارەی ئێران دابەزیوە و تمەن زۆر دابەزیوە و ئەوانیش تەوان وڵاتێکی فستقین زۆر یەت بۆ ئێرە، ئێستا نرخی ئەمیش دابەزیوە، لەوانەیە لە 4000 وانە ئەگەر بیکە، لەبەرەوە کەوا پوچەکەی زۆرە تهدید نەکراوە بۆم. بەڕاستی پوچەکە وەکو وتم لە ئەوە شتێکە کە بە هۆی باوە تەڵەن پیتاندن ڕوە، کە بەهۆی باوە پیتاندن ڕوژ بە باکەی تر حاڵاتی خۆی. اینجا لە بەهاری تەڕا ئەگەر بەهارەکەیش تەڕ بێ، ئەبێتە هۆی ئەوەی کەوا ئەو دنکە هەڵاڵانی کەوا دروست دەبێ، بارانەکە لێی با بیشواتەوە، ئەو خۆی حاڵەتی تۆزی هەیە، وەکو تۆز نەقڵە بێ، کە تۆزەکە لکا بە گوڵەکەەوە خۆی ئێتە جارێکی هەڵناسێتەوە، ئەلکێ پیاوی تر. بارانەکە تەڕی کرد، بەهارەکەی تەڕ بێ، تۆزێەوە بێتە هۆی بوونی کەمبوونی دەنکە هەڵاڵە. ئێمە سنوورەکەمان ساڵ بە ساڵ لە زیابوونایە، بڵێن چەند دۆنممان هەیە. ئێمە ئێستا دوو باخی گەورەمان هەیە، یەکیان بە ڕووبەری 18 دۆنم، یەکیان ڕووبەری 15 دۆنمە. جگە لەوەش کە چەند باخێکی کەمان هەیە لە ناوچەکە. بەس تەوەقعی ئێمە لەو ساڵانەی دواییە بەرەو 90 تا 100 دۆنمێک ڕۆشتووە، بەڵام ئەمە هێشتا بە تەواوەتی نهاتووتە بەرهەم. هێشتا هەندێک کێشە هەیە لە داری فستەقا، ئەمە سەبەبێکە ڕێگرێکە لە بەرهەمی فستق، ئەویش درەنگ هاتنە بەرهەمێتی، یان داری نێر و مێی هەیە، ئەوانەش مشکلەیەکن، یا موتوربەکردنی تۆزە سەختە. ئەمانە بوونەتە هۆی ئەوەی کە داری فستق بە سەریعی زیان نەکات. 7 ساڵ تا لە ساڵی دوانزەم بەو لاویەتە بەرهەمی ئابووریت با، ینی بەرهەمێکی اقتصادی باتێ کە بگاتە بەرهەمی خۆی. ئەمەش ماوەکی زۆرە، جوتیار چاوەڕێکردنیەوەی زۆرە. کەوتنی داری دایکانە بۆ ئەم زیاکردنە، داری دایکانەی ئەوێ کە توعمی لێ وەرگری بە داری نێر یا بە داری مێ. ئەمەش تا ئێستا باخێکی دایکانەمان نییە کە خەڵک بە ئاسانی بتوانێت ئەو توعمە وەرگێ، ئەو گۆپکەیە وەرگێ و بێنی لە باخی خۆیان زیایی کات. ئەمەش کێشەیەکە تا ئێستا ڕووبەڕووی فسق بۆتەوە. ئەنواع و ئەشکال، یانی قاعیدەیەکی نییە بەسەریا تەسویر. کاک شێخ دوای ئەوە کە لێرە جیاتان کردەوە چی لێ؟